بەڕێزان، ئێمە لە حکوومەتی یاریمی کوردستان لە کابینە نوێم بڕیاری ئەوەمانداوە کە بەرنامەی هەژماری من دروست بکەین بۆ ئاسانکاریکردنی پێدانی موچە بە فەرمانبەرانی کەرتی گشتی لە حکوومەتی یاریمی کوردستان و دواتر بۆ هەموو کەرتی تایبەتیش ئەمە بگرێتەوە کە بێگومان ئاسانکاریەکی زۆر دەکا بۆ پێدانی موچە و بۆ ئەو خزمەتگوزاریە بانکیانەی کە هەموو هاوڵاتیان دەتوانن سوودی لێ وەربگرن. ئەم پرۆژەیە لە چەندین قۆناغ پێک دێ. قۆناغی یەکەم لە سەرەتاوە بۆ تاقیکردنەوە بوو کە لە نەخۆشخانەیەکەوە دەستمان پێکرد پێش چەند مانگی و تاکو ئێستا بە سەرکەوتوی ئەم پرۆژەیە بەردەوامە. دوای ئەمە قۆناغی دووهەم ئەوە بووە کە بە فەرمی ئێستا ئێمە ڕایدەگەینین کە بەر ئەو پرۆسەی هەژماری من کەوێتە کار کە لە سی ئەیلولەوە دەستی پێکردووە و تاکو ئێستا 65,000 کەس تۆمار کراون و خەریکە ئێمە و لێرەوە سەردان یەکێک لە بنکەکان دەکەین کە چۆن تۆماری فەرمانبەرانی حکوومەتی یاریمی کوردستان دەکرێ و ئەمە ئومێدمان وایە تا کەمتر لە دوو ساڵ هەموو فەرمانبەرانی کەرتی گشتی بگرێتەوە. لە هەمان کاتدا هەوڵی ئەوەشمانداوە کە لەگەڵ بانکەکانیش ڕێبکەوین کەرتی تایبەتیش بخرێتە ئەم پرۆسەیەوە. ئێستا لە هەولێر دەست پێ دەکەن، بەڵام لە ماوەیەکی زوو لە دهۆک و سلەیمانیش دیسان ئەو پرۆسەیە دەکەوێتە کار کە هیوادارین هەموو فەرمانبەران هەروەک باسم کرد لە کەمتر لە دوو ساڵ بتوانن سوودمەند بن لەو پرۆژەیە. تاکو ئێستا سێ بانکی هەرێمی کوردستان بەشدارن و هەندێک بانکی تریش لە گفتوگۆتان لەگەڵ حکوومەتی هەرێم بۆی بتوانن بەشداری لەم پرۆسەیە دابکەن. ئەمە سوودێکی زۆر بۆ بانکەکانیش دەهێنێ و بگومان فەرمانبەرانی حکوومەتی هەرێمی کوردستان یان خەڵکی تریش لە کەری تایبەت دەتوانن سوودمەند بن هەروەک باسم کرد. لە ماوەیەکی نزیکدا ئەوانەیە کە تۆمار دەکرێن کارتیان پێدەدرێت لەلایەن بانکەکانەوە بۆ ئەوەی بتوانن سوود لە کارتەکانی خۆیان وەربگرن. بەڵام ئەوەی کارتی هەیە ئەبێ شوێنێکی شەبێ کارتەکە بخوێنیتەوە. لەبەرەوە ئێمە بەرنامەی حکوومەتیشمان ئەوەیە کە لەگەڵ هەموو ئەو شوێنانەی کە پێویستە هەم ڕێگەی ئەیتیەمە بۆ ڕاکێشانی پارەیە یانیش خوێندنەوەی ئامرازی خوێندنەوەی کارتی فەرمانبەرانە هی موچە خۆرانە ئەوانەی کە خاوەن کارتی بانکین بتوانن بە شێوەی کارت نەک بە شێوەی کاش ئیشکاری خۆیانی پێ ڕاپەڕێنن. ئەمە ئاسانکاریەکی زۆر دەکات لە کڕین و مامەڵەی ڕۆژانە بۆ هاوڵاتیان، بەڵام لە هەمان کاتدا یارمەتیدەرێکی زۆریش دەبێت بۆ ڕێگریکردن لە گەندەڵی و لە سپیکردنەوە و لە پێدانی موچەش لە کاتی خۆی و ئینشاءاللا ئەم کێشەیە ئیتر بە شێوەیەکی بنەڕەتی تەواو بێت. ئێمە لەگەڵ حکوومەتی فدرالی، لەگەڵ بەڕێز سەرۆک وەزیران، لەگەڵ پارێزگاری بانکی مەرکەزی عێراقی لە سەرخەتی خۆم چەندین جار لەسەر ئەم بابەتە قسەم کردووە و بۆیانم باس کردووە کە ئەمە وەکو پرۆژەی هەرێمی کوردستان ئەگەر سەرکەوتوو بێ هەموو عێراق دەتوانی سوودی لێ وەربگرێت. ئەوانی زۆر پێیان خۆش بووە و ئاسانکاری زۆریان بۆ کردووین و پشتیوانی خۆشیان بۆ ئێمە دەربڕیوە. من لێرەوە جێخۆیەتی سوپاسی بەڕێز وەزیری دارایی هەرێمی کوردستان بکەم کە پشتیوان و بەڕاستی جێدەستی دیارە و پشتیوانیان پرۆژەیە بووە. هەروە ئەو بەڕێزانەی کە لە ئۆفیسی سەرۆک وەزیران لەسەر ئەم پرۆژەیە کارێکی زۆر جددیان کردووە، هی ئای تی بەشی زانیاری و تەکنۆلۆجیا لە حکوومەتی هەرێم کە ئەوانیش دەورێکی زۆریان بینیوە بۆ سەرخستنی ئەم پرۆسەیە. هیوادارم کە ئەم پرۆسەیە لە ماوەیەکی کووردا ئیتر هەموو فەرمانبەران بگرێتەوە و لە ماوەیەکی نزیکیشدا کەرتی تایبەتیش بێتە ناو ئەم پرۆسەیە. و ئەمە یارمەتییەکی تریش دەدا بۆ ڕاکێشانی گەشتیاران، چونکە لەوانەیە هەموو کەسێک پێخۆش نەبی کاش لەگەڵ خۆی بێنێتن، بەڵام ئەگەر کارتی پێبێ لێرەش کارتەکەی بتوانێت بخوێندرێتەوە و بتوانێت ئیشی پێبکا و ئەو خزمەتگوزاریانەی کە بانک هەیەتی بتوانێت بۆیان جێبەجێ بکە، بێگومان ئەمە دەتوانێت یارمەتی دەربێ بۆ ڕاکێشانی ژمارەیەکی زیاتری گەشتیار بۆ هەرێمی کوردستان. من جارێکی تر دەستخۆشی لە ئەم تیمانە دەکەم و هیوادارم هەموو ئەو بەڕێزانەی کە بەشدار دەبن لەم پرۆسەیە سوودمەند بن. بێگومان تەنیا بابەتی پێدانی موچە نییە،
من دمه یوش به حولاتیان خوشویست راب گینم که سیستمی بانکی یعن با دیجیتال کردنی سیستمی بانکی اما درست کردنی جرخانه که سقامگیری آبوریه با حریمی کردستان که بانککان دتوانن زوربی او خزمتگزاریانه که خلکی تر لشوینه پیشکوتوکان لخزمتگزاری بانککان وردگرن لیره لحریمی کردستانیش خلکی امش بتوانه سودمن به لو خزمتگزاریانه که بانککان پیشکشی دکن و به گمان سودی با بانککانیش دبه چون که سرمایه که زور با بانککان دگره توا جاری که تر من دست خوشتان لدکم و ایوادارم همیشه سرکوتو بون.